بەخێر هاتنەوە بۆ بەرنامەیەکی دیکەی Kurd Connection. سڵاوی من بەفراوی نوری و ساڵح دێمێجر لە واشینگتۆنەوە بۆ ئێوە بینەرانی ئازیز کە بینەری ئەم بەرنامەیەن لە ڕێگای NRT یەوە بە شێوەی ڕاستەوخۆ. ئەم دە Kurd Connection a ئیرۆ دە ronî didin ser gelek mijarên girêdayî Amerîka û herêmê û cîhanê, di nav de jî daniştinên Komîta Encûmena Nûneran ya bûyerên şeşê Çileya 2021an, serdana Serok Joe Biden ya Rojhilata Navîn, kuştina serkirdeyekî DAIŞê li Efrînê û hin mijarên din jî. هەروەها گفتوگۆیەکمان دەبێت لەسەر ئەگەری ئاڵوگۆڕی زیندانیانی سیاسی نێوان ئێران و وڵاتی بڵجیکا. Ne diyar e ku wê Serokê Amerîka Joe Biden şansekî baş hebe li Kenara Rojava dema serdana serkirdeyên Filistînî dike, ew serkirdeyên ku di nava xelkê xwe de piştgiriyeke ewqas mezin wernagirin. Serdana Biden li wir bêhtir zehmet dibe. Serdana din a Biden dê Erebistana Siûdî be. Otokrasiya ku mîrateke binpêkirina mafên mirovan lê ye û di heman demê de jî yedekên mezin ên niftê jî li wir hene ku serok dixwaze bi zûtirîn dem were derxistin da ku bihayên bilind ên gazê kêm bike piştî êrîşa Rûsya li dijî Ukraynayê. Di asoyên serdanên Biden de dê têkoşîna rêveberiya wî ji bo vejandina rêkeftina navokî ya Êranê ku di sala 2015 de ji hêla Serok Barack Obama ve hate îmzekirin û di 2018 de jî ji hêla Donald Trump ve hate berdan derdikeve pêş. Danûstandinên meha borî rawestiyan û tê bawerkirin ku Êran niha ji ber ji her demekê bêhtir nêzîkî şiyana çêkirina çekên navokî dibe. Ji bilî hevdîtinên bi siyasetmedarên Îsraîl û Filistînê re tê çaverêkirin ku Biden serdana saziyên berevaniya mûşekî ya Îsraîlê û bîrdariya Holokostê ya Yad Vaşîm bike. بۆ زانیاری زۆرتر لەسەر گەشتەکەی سەرۆکی ئەمریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست دەڕۆمە لای هاوکارم بەڵێن ساڵح کە بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵماندایە. بەڵێن ئەو کاتەت باش. بەڵێن دەمەوێت بزانم ئایا ڕەهەندەکانی ئەم سەردانەی جۆو بایدن سەرۆکی ئەمریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست هەر تەنها لە پەرەپێدانی پەیوەندییەکانی ئەمریکادایە لەگەڵ ئەو وڵاتانەی سەردانیان دەکا یان مەبەستی دیکەشی هەیە؟ ئەڵبەتە بێ لەو پەیوەندیانەی پەیوەندیە دوو لایەنەکان مەبەستمە لەگەڵ ئیسرائیل و هەروە لەگەڵ شانشینی عەرەبستانی سعودیەشدا زۆر دۆسەی تری گرنگ هەن کە بەشێکە لە بەرنامەی کاری سەرۆک بایدن لەم سەردانەیدا. یەکێکیان ئەو دۆسەیە وەکو گەورە کاربەدەستان لێرە لە واشنتن ئاماژەی پێدەکەن، فشارکردنە بۆ هێنانە ئارای هاوبەشیەکی ستراتیژی ئاشکرا بۆ بەرەنگاربوونەوەی هەموو هەڕەشە و مەترسیەکانی کۆماری ئیسلامیی ئێران لەو ناوچەی جیهاندا کە هەیەتی. ئەڵبەتە ئەم دۆسێیە گرنگییەکی ستراتیژی تایبەت بە خۆی هەیە، چونکە تەنانەت ئەگەر بگەڕێینەوە بۆ ڕۆژانی بەر لە سەردانەکەش، ئیسرائیل هەوڵەکانی خۆی زیاتر چڕ کردبووە، بە تایبەتی لەگەڵ ئەو وڵاتە عەرەبیانەی کە پەیوەندی ڕاستەوخۆی دیپلۆماتی هەیە. بۆ نموونە وەک بەحرەین، وەک شانشینی مەغرب و وڵاتەکانی تریش. خاڵێکی تر لێرەدا بۆ چڕبوونەوە و نیشاندانی گرنگی ئەم ستراتیژیەتە ئەوەیە کە گەورە کاربەدەستانی لەشکری ئیسرائیل و لەشکری ئەو وڵاتە عەرەبیانە لە ناوەندی سەرکردایەتی ئەمریکا، سەرکردایەتی لەشکری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، کۆبوونەوەیەکیان کرد بۆ هەم داڕشتن و هەم پەرەپێدانی هێزێکی ئاسمانی یاخو با بڵێم هاوبەندییەکی هێزی ئاسمانی بۆ بەرپەرچدانەوەی هەموو ئەو هەڕەشە و مەترسیانەی کە کۆماری ئیسلامی ئێران لەو ناوچەیەدا هەیەتی. خاڵێکی تری گرنگیش هەوڵی سەرۆک بایدنە لەم سەردانەیدا بۆ جێگیرکردنی ئەو ئاگربەستەی کە لە وڵاتی یەمەندا هاتۆتە ئاراوە. باشە بەڵێن با بڕۆینە لای با بڵێن ئیسرائیل لەسەر دۆسیەی قەیرانی نێوان ئیسرائیل و فلستینیەکان ئایا سەرۆکی ئەمریکا هیچ پرۆژەیەکی نوێی پێیە کە بڵێین با بڵێین لەگەڵ گەورە کاربەدەستانی ئیسرائیلی و هەروەهاش لەگەڵ دەسەڵاتی فلستینیەکاندا باسی بکات بۆ پەیوەندی نێوان ئەو دوو دەسەڵاتە؟ هەتا ئێستا ئەوەی کە بەرگوێمان دەکەوێت لە ناو واشنتن، ئەم بەڕێوبەرایەتیە سوورە و پێداگرە لەسەر چارەسەری دوو دەوڵەتی بۆ قەیرانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە قەیرانی نێوان ئیسرائیلی و فەلەستینیەکانە، بەڵام گرنگ ئەوەیە کە بتوانرێ ئیسرائیل هەمان ئەو جۆرە ڕوانینەی هەبێ، ئەمە ئەمە لە کاتێکدا کە هێشتا نازانرێ بە تەواوەتی ئایا پێکهێنانی ئەو دەوڵەتە فەلەستینیە چەندێک کاتی دەوێ، تێچوونەکانی چی دەبن و چۆن چارەسەری بۆ نمونە کێشەی ئۆردوگای زۆرەملێیەکان یاخۆ ئۆردوگاکانی جێنشینکردنی جووەکان چارەسەر دەکرێن، ئەمانە هەمووی هێشتا پرسیارگەلێکن بە کراوەیی ماونەتەوە، بەڵام گەورە کاربەدەستانی واشنتن جەخت دەکەنەوە لەوەی هەتا ئێستایشی لەگەڵدا بێ هیچ ئەڵتەرناتیڤێک نییە لای ئەم بەڕێوبەرایەتییە بێجگە لە چارەسەری دوو دەوڵەتی، دانانی دەوڵەتێکی فەلەستینی کە بە ئاشتیانە لەگەڵ ئیسرائیلدا بژی. ئەی باشە بەڵام وەک دوایین پرسیار دەمەوێت بزانم ڕێکەوتنی ئیبراهیم یان وەک دەزانی ئەوەی کە پێی دەڵێن ئاسایی کردنەوەی پەیوەندییەکان لەگەڵ ئیسرائیل و وڵاتانی عەرەبی یان با بڵێین بە گشتی وڵاتە ئیسلامییەکان بەڕای تۆ دەبێتە تەوەرێکی سەرەکی وتووێژەکانی سەرۆکی ئەمریکا لەگەڵ سعودیە بۆ کردنەوەی پەیوەندی نێوان ئەو وڵاتە لەگەڵ ئیسرائیلدا؟ ئەوەی کە گومانی تیادا نییە، پێدەچێت تەوەرێکی سەرەکی وتووێژەکانی سەرۆک بایدن لەگەڵ گەورە کاربەدەستانی شانشینی عەرەبستانی سعودیەدا هێنانە ئارای ئەم دۆسێیە بێ، ڕێککەوتنی ئیبراهیم و فراوانکردنی ڕێککەوتنی ئیبراهیم تا تا بتوانرێ هێزێکی ناوچەیی دروست بکرێ وەکو لە سەرەتادا ئاماژەمان پێکرد بۆ بەرەنگاربوونەوەی هەڕەشە و مەترسییەکانی ئێران، بەڵام ئەمە کارێکی ئاسان نییە بۆ بۆ سعودییەکان لەبەر ژمارەیە هۆکار، یەکێک لەوانە پاشخانی ئیسلامیانەی عەرەبستانی سعودیە، خاڵێکی تر کە زۆر گرنگە ئەویش بوونی دید و بۆچوونەکانی وەهابیزمە لەناو عەرەبستانی سعودیەدا کە بۆ خۆت دەزانی یانی ئەم ئەم وەهابیزمە لە سعودیەدا کاریگەرییەکی زۆریان هەیە و ڕۆڵێکی زۆریشیان هەیە بەسەر سیاسەتەکانی ناوچەوە، نەک ناوچەکە بە تەنیا، یانی تەنانەت عەرەبستانی سعودیەش ئەوەی کە ماوەتەوە یانی وەکو وەکو هیوایەک سەیری دەکرێ ئەو هەوڵانەیە کە شازادە میر محەمەد بن سەلمان هەوڵی بۆ دەدا بۆ کەمکردنەوەی ئەو ئەو ڕۆڵە. بەڵام هێشتا هیچ دیار نییە ئایا عەرەبستانی سعودیە دەتوانێت ببێتە بەشێک لە ڕێکەوتنی ئیبراهیم یان نا. باشە زۆر سپاس بەڵێن بۆ کاتەکەت هاوکارم بەڵێن ساڵحمان لەگەڵ بوو بە شێوەی ڕاستەوخۆ. سپاس. سەرۆکê Amerîka Joe Biden îro Çarşemê gihişte Îsraîlê ji bo yekem serdana xwe ya Rojhilata Navîn ji dema destpêkirina erka xwe de. Ew ê rasterast ji Îsraîlê bifire Erebistana Siûdî di gavekê de ku wekû sembolîkê bi nav dike. Îsraîl hêvî dike ku ev serdan rê li ber têkiliyên temamên dîplomatîkên di navbera Îsraîlê û Erebistana Siûdî de veke. Raporta Linda Gradstein ji Orşelîmê bêhtir agahî hene. ئیسرائیل زۆری پێخۆشە گوێبیستی سەرۆک جۆ بایدن بێت لە سەردانەکەی داهاتووی بۆ خۆرهەڵاتی ناوەڕاست، پەیوەندە دیبلۆماسیەکانی نێوان ئیسرائیل و سعودیە ڕابگەیەنێت. لە قودسەوە فڕۆکەی سەرۆک جۆ بایدن بەرەو سعودیە دەڕوات، لەگەڵ خۆیدا لە ئێمەوە پەیامێکی ئاشتی و هیوا دەبات. ئیسرائیل دەستی بۆ هەموو وڵاتانی ناوچەکە درێژکردووە، داوایان لێدەکات کە پەیوەندیمان لەگەڵدا ببەستن. شرۆڤەکەرانی ئیسرائیلی پێیان وایە لە کاتێکدا ئەگەری ئەوە نییە لە ئێستادا پەیوەندە دیبلۆماسیەکان ڕووبدات، بەڵام محەمەد بن سەلمان شازادەی جێنشینی سعودیە وردە وردە بەرەو ئاراستەیە ئەڕوات لەگەڵ هەندێ چاکسازی تردا. ئەو دەزانێت کە چیتر سعودیە ناتوانێت لەسەر بنەمای نەوت ئابووری هەموو وڵاتەکەی دابین بکات، هەر بۆیە پێویستیان بە مۆدێرنکردنی داهاتەکانیان هەیە. ئەو وڵاتەش کە سەرکەوتووترین وڵاتە لەو کایەدا ئیسرائیلە. لە هەمان کاتدا لە ڕووی ستراتیژییەوە ئیسرائیل سەلماندوویەتی کە تاکە وڵاتە توانای کۆنترۆڵکردنی ئێرانی هەبێت لە سووریا و ناوچەکەدا. چاوەڕوان دەکرێت سەرۆک بایدن گروپێکی بەرگریی ناوچەیی لە ئیسرائیل و سعودیە ڕابگەیەنێت، ئەوەش لەسەر بنەمای کۆبوونەوەکانی ئەم دواییەی لوتکەی نێوان ئیسرائیل و هاوپەیمانە عەرەبییەکانی ناوچەکەیە، بەڵام فەلەستینییەکان بانگێشت ناکرێن تاوەکو بچنە ناو ئەو هاوپەیمانێتییەوە کە ئەوان بە توندی دژایەتیان کردووە، هەرچەندە سەرۆک بایدن لە سەردانەکەیدا لەگەڵ سەرۆکی فەلەستینی مەحموو عەباس کۆبێتەوە. بەڵام سەرکردە فەلەستینیەکان بێزارن لە سەردانەکەی بایدن کە بەلای ئەوانەوە زیاتر بۆ قوڵکردنەوەی هاوپەیمانییە ناوچەیەکەی لەگەڵ ئیسرائیلدا نەوەک چارەسەرکردنی ململانێ و کێشەکانی نێوان ئیسرائیل و فەلەستین. کۆبوونەوەی ئاساییکردنەوەی عەڕەبی بەبێ کۆتایی هێنان بە داگیرکاری، جگە لە وەهم و سەرابێک و پاداشێک بۆ ئیسرائیل هیچی تر نییە. سەرۆک بایدن لە سەردانی بۆ سعودیە هەوڵەدات ئەو پەیوەندییە چاک بکاتەوە کە بەهۆی کوژرانی ڕۆژنامەوانی سعودیە جەمال خاشقچی لە ساڵی 2018 دەرهەق بە سعودیە لە ئەمریکا کەوتۆتەوە، پێشبینیش دەکرێت بایدن داوای زیادکردنی بەرهەمهێنانی نەوتی ئۆپیک بکات وەک جێگرەوەیەکی نەوتی ڕووسیا. ئەگەر بڕیارە تەنها وەکو سەردانێک سەیری بکەین کە فەرمان دەدا بە سعودیەکان بەرهەمهێنانی نەوت زیاتر بکەن، پێتان دەڵێم سەرکەوتوو نابێ، چونکە زۆر شت هەن پێویستە باس بکرێن، لەوانە ئاسایشی نەتەوەیی سعودیە لە ڕووی هەڕەشەکانی ئێرانەوە. لە کاتێکدا باس لە هەڕەشەی ئێران ئەکرێت، ئیسرائیل و سعودیە زۆر شتی هاوبەشیان هەیە. شرۆڤەکەران لەسەر ئەوە کۆکن کە پاڵنەری دیبلۆماسی ئەمریکا دەتوانێ یارمەتیدەر بێت لە فراوانکردنی پەیوەندە دیبلۆماسیەکانی ناوچەکەدا. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، بۆ راپۆرتی لیندا گرادیستن لە قودسەوە. قانوندانەرên Amerîkî roja Sêşemê got ku endamên komên milîsên rastgir û alîgirên din ên Donald Trump êrîşa şeşê çileya sala 2021 an li ser Kongresê pêk anîn piştî twîteka serokê berê ku wekû banga hilgirtina çekan tê dîtin. Nûnera Komarî Liz Cheney ku cîgira serokê Komîta Encûmena Nûneran a Vekolînên êrîşa li ser Kongresê ye got ku Trumpê 76 salî vê dawiyê hewl da ku pêwendiyê bi şahidekî komîtê re bike. Şahidê ku navê wî nehat diyarkirin, telefona Trump negirt, parêzerê xwe agahdar kir û komîtê ew agahî gihandin Wezareta Dadê li gor Cheney. Di dema daniştina giştî ya heftemîn de Komîta Encûmenê ku ji heft demokrat û du komariyan pêk tê, bandora twîteka ku Trump di 19 Kanûna 2020 an de şandibû û bang li alîgirên xwe kiribû ku di şeşê çile de ji bo mîtîngekê dakevin Washingtonê, taqî dike. Ji bo zanyariyên zêdetir li dor vekolînên Komîta Encûmena Nûneran niha hevkarê me Necîb Balayî ji Navenda Nûçeyên Dengê Amerîka bi me re ye. Necîb, me di vê derbarê de çi tiştên nû hene? Belê Salih, taybetmendiya rûniştina heftan ya lêkolîna Komîta Kongresê ew e ku belge û gewahîdeyên ji derve û her wisa ji nava Kuşka Spî anîne ziman. Di civînê de giringî li ser bingeha civîna hejdey mehê, hejdey meha Dîsemberê 2020 an hatiye kirin ku tîma balwêz û tîma parêzer û şêwirmendên Trump Mike Flynn û Sidney Powell û Rudy Giuliani dema hatine Kuşka Spî û civîn li gel Trump encam dan. Piştî wê qerebalixek li Qesra Spî derdikeve di navbera tîma parêzerên Trump û şêwirmendên Kuşka Spî de ku wan dixwest piştevaniya Trump bikin lê şêwirmendan rêgirî kiriye ku çi belgeyên fermî nînin ku hilbijartin hatine sextekarî di hilbijartinan de hate kirin. Ji ber wê yekê qelebalix derdikeve. Trump 19 mehê tweetekê dimeşîne û bang li alîgirên xwe dike ku şeşî çile 2021ê li dewrûberên Kongresê kom bibin û dizîna weke Trump îdia kirî dizîna hilbijartinan protesto bikin. Di vî alî de du xalên giring hene. Yek ji wan gewahîde û şahidiya parêzerê Kuşka Spî Pat Cipollone ya roja Înya borî ku Cipollone amade bûbû li hemberî komîteya lêkolînan û wî hind şehdeyên giring dabûn lê ew rûniştin girtî bû. Bi şêweke ne eşkera hatibû encamdan. Her wisa ji nava komên weke te jî behs kir komên rastgirên radîkal weke Proud Boy û Oath Keepers du gewahîde li wêrê jî hatine dan yek ji wan. ستیڤن ئایرس ku ji xelkê Ohio bû û wî gotî ez hatime xapandin bi rêya medya civakî û ew twîterên ku Trump wî demî da weşandin ku hilbijartin hatine dizîn wî danasîn ku ew tawanbar e nedibû wî wekirbaye. Her wisa Gotebêjê yê berê yê Oath Keepers ewî jî anî ziman ku bandor li wan hatiye kirin, ew hatine xapandin ku hilbijartin hatine dizîn. Ev gewahîde û şahidiyên ku di rûniştina heftan de gelek girîng bûn Baş e Necîb, yanî em dizanin ku rawêjkarê berê yê serokê berê Donald Trump Steve Bannon gotibû ew amade ye ku biaxive li pêş komîtê. Te di vê derbarê de ti agahiyên ne hene, kengî ew ê biaxive? Gelo ez bawer im digotin roja pêncşemê? Belê Salih, tê gotin ku ew ê roja pêncşembê amade bibe lê heta niha yanî bi şêweke fermî nehatiye eşkerekirin. Pêşiyê wek dizanî Steve Bannon kesekî ku gelek nêzîkî Trump, hem rawêjkarê wî û hem jî berpirsê kempêna hilbijartinên Trump bû. Gelek data û hûrgiliyên vê bûyerê li cem Steve Bannon hene. Dema ku li hemberî komîtê amade bibe, ew ê tiştên dibe ku tiştên nûtir jî bihêne hûlê. Pêşkêş bike. Bête pêşkêşkirin. Belê bêne zanîn û komîte amadekariyan dike ku her tiştî rêk bêxe. Berî payîzê. Belê Necîb Balayî ji Navenda Nûçeyên Dengê Amerîka û Mereboyê gelek spas. Spas ji bo jî. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. ڕاگەیاندنی کۆتایی مانگی شەشی پەرلەمانتارانی بڵجیکا سەبارەت بە کارکردن لەسەر پەیماننامەی گواستنەوەی زیندانیان لەگەڵ کۆماری ئیسلامی ئێراندا بووەتە جێگای نیگەرانییەکی جیدی هەموو لایەک. حکوومەتی بڵجیکا بیر لە کاراکردنی پەیماننامەیەک دەکاتەوە لەگەڵ کۆماری ئیسلامی بۆ ئاڵوگۆڕکردنی زیندانییەکانی. کاریگەرییەکانی کاراکردنی ئەم پەیماننامەیە لە سەر هاووڵاتیانی ئۆرووپا و هەروەها بە گشتی لە سەر مافی مرۆڤ و هەروەها با بڵێین چالاکانی وڵاتانی وەکوو ئێران چی دەبێ؟ بۆ وەڵامی ئەم پرسیارە و هەندێک پرسیاری دیکەش سەبارەت بەم بابەتە لەگەڵ تەیمووری ئەلیاسی نوێنەری کۆمەڵەی مافی مرۆڤی کوردستان لە نەتەوە یەکگرتووەکانەوە گفتوگۆ دەکەم لە ژێنێڤ. کاک تەیموور وێرای سڵاو سپاسم بۆ ئامادەبوونتان. سەرەتا گەر بکرێ کاک تەیموور هەندێ زانیاریمان لەسەر بڕیارەکەی پەرلەمانی بلژیک بدەیتێ کە دەیانەوێت چی بکەن و گەیشتووەتە کوێ تاوەکو ئستا؟ بەڵێ سەرەتا سڵاو بۆ ئێوە بۆ بینەرانی ئازیزی ئێوە. دیارە چەند هەفتەیەک پێش ئێستا وەزیری دادی دەوڵەتی بەلژیک پرۆژە یاسایەکی لە پەیوەندی لەگەڵ ئاڵوگۆڕکردنی زیندانی نێوان بەلژیک و ئێران پێشنیازی کۆمیسیۆنی وەزارەتی دەرەوە هەروەها پەرلەمانی بەلژیک کرد. دیارە ئامانجی ئەو ئەو پرۆژە یاسایە تاکو ئەو جێگایەکی ئێمە تێگەیشتوین یعنی گەڕاندنەوەی ترۆریست ئەسەدوڵا ئەسەدیە کە لە ساڵی 2009 ویستی تەقینەوەیەکی گەورە دژی دژبرانی کۆماری ئیسلامیان لە پاریس جێبەجێ بکە گیرا و لە بەلژیک زیندانە. ئەوەیش دەزانین کە چەندین هاوڵاتی بەلژیکی و ئەوروپایی لە ئێران وەکو بارمتە لە زیندان دانوانە. ئامانجی ئەو پرۆژە یاسایە بە کورتی ئاڵوگۆڕی ئەو ترۆریستی ئێرانی وەک دەوترێ کاک تەیمور وەک دەزانم و با بڵێین خۆشت دەزانی دەوترێ ئەوێ 150 پێم وابێ نوێنەری پارلەمانی بڵژیکا ئەو پەیماننامەیە پەسەند بکەن تاوەکو بتوانن کارا بکرێتەوە ئایا تاوەکو ئیستا ئەو بڕیارە دراوە یانی پەسەند کراوە لەلایەن ئەو نوێنەرانەوە؟ تاکو ئێستا تەنیا کمیسیۆنی دەرەوەی پارلەمانی نەرویژ پەسەندی کردووە، بڕیارە سبەینێ چواردەی مانگ بخرێتە دەنگدانەوە لە پارلەمانی نەرویژ، هێشتا ئەو پرۆژە یاسایە یەکلایی نەبووەتەوە. کاک تەیمور وەک دەزانی زۆر لایەن و با بڵێین ڕێکخراوی مرۆیی دژی ئەم با بڵێین هەنگاوەی بڵجیکا وەستاونەتەوە و پێیان خۆش نییە و ئەمە بە مەترسی دەزانن بۆ سەر چالاکانی سیاسی لە هەموو وڵاتەکاندا. دەمەوێت هەندێک وردەکاری زیاتر بزانم لەبارەی ئەو چالاکیانەوە کە تاوەکو ئیستا کراوە بەرامبەر بە ئەم کارە با بڵێین لەلایەن ڕێکخراوەکانەوە هەروەها لەلایەن چالاکانی سیاسییەوە. لەم پەیوەندیەدا هەروەها هاوکار لەگەڵ نزیکبوونەوەی ئەوڕۆیە 33هەمین ساڵەوەگەری ترۆری ڕێبەری گەلەکەمان عەبدوڕەحمانی قاسملوو و یاوەرانی لە ڤیەن، ئێمە وەک کۆمەڵەی مافی مرۆڤی کوردستان لە ژنێڤ، هەروەها وەک هەیئەتی بەڕێوەبەری هاوپەیمانەتی ئیمپاکت ئیران یا کاریگەری لەسەر ئێران کە لە 17 رێکخراوی ناونتۆیی پێکهاتووین، ئێمە بڕیارنامەیەکمان دەرکرد بۆ پرۆتستکردنی ئەو پرۆژە یاسایە، چونکە بە بڕوای ئێمە ئەو پرۆژەیە ئەو بڕیارەی دەوڵەتی بەلژیک ئەگەر پەسەند بکرێ بە شێوەیەک ڕەسمی کردنەوەی یعنی چالاکیە توریستەکان و سیاستی بەرامتەکردنی کۆماری ئیسلامی ئێرانە و دەترسین کە وڵاتانی دیکەی ئێرانیش لاسایی ئەو پارلەمانی یا دەوڵەتی بەلژیک بکەنەوە. بۆیە ئێمە لەو پەیوەندیدا نگرانی قوڵی خۆمان دەردەبرین و پێشمان لەو ڕاگەنراوی کە بڵاومان کرد شارمان پێکردووە ئێمە باسی ئەومان کردووە کە لە 43 ساڵی ڕابروودا چەندین جار وڵاتانی یەکێتی ئەوروپا بۆ وێنە وڵاتی ئوتریش محەممەدی سەحڕۆدی قاتڵی عەبدوڕەحمانی قاسملوو یاوەرانی، هەروەها وڵاتی فەرانسە تروریست ئانیس نەقاشی ڕادەستی ئێران کردەوە. بەڵام ئەو سیاسەتە نەک هەر ئەمنیەتی زیاتر نەکرد لە وڵاتی وڵاتانی ئوروپا و دنیا، بەڵکو بوو باعسی ئەوەی کار و چالاکیە تروریستەکانی کۆماری ئیسلامی ئێران سیاسەتی بارمتە گرتنی هاوڵاتیانی غەربی لە ئێرانە زیاتر بکا، بۆیش نمونەکەی دەبین لە ئەرژەنتین تاکو بەرلین ئەو ترۆرانە هەیە و چەند ساڵی ڕابرووشە ئەو ئەو نەوعە کار و چالاکیە تروریستەکانی کۆماری ئیسلامی ئێران لە ئوروپا دنیا زیادی کردووە. بۆیە ئێمە ڕووی قسەکانی ئێمە نەک تەنیا لە وڵاتی بەلژیک بەڵکو لە وڵاتی وڵاتانی کەتی ئوروپا وڵاتانی دنیا و وڵاتانی ڕۆژئاوا ئەوەیە کە نابێ مەنافع و بەرژەوەندی ئابووری و هاوڵاتیانی خۆیان بخەنە پێشەوە و پرسەکانی پرەنسیپەکانی مافەکانی مرۆڤ دیموکراسی ژێر پێ بکەن و دەبێ زیاتر ئەو قاتڵان و ترۆریستەکانی کۆماری ئیسلامی دادگا بکەن و محاکمە بکرێن و زیندانی بکرێن نەک ئازاد بکرێن. باشە کاک تەیمور وەک خۆشت باست کرد کە لەوانەیە ئەم هەنگاوەی بەڵجیکا ببێتە هۆی جۆرێک بە شێوەیەک لە شێوەکان ڕەوایەتیدانی بارمتە گرتن یانی سیاسەتێکی بارمتە گرتنی کۆماری ئیسلامی و ئەمە دووپات بێتەوە پێت وایە ئەم هەنگاوەی با بڵێین بڵجیکا لەوانە بێ هەروەها واش بکا کە وڵاتانی دیکەش چاو لە بڵجیکا بکەن و ئەم با بڵێین سیاسەتە پەیرەو بکەن بۆ گواستنەوەی زیندانیانی سیاسی لەگەڵ کۆماری ئیسلامی و هەروەها ئەو وڵاتانەی دیکەی سەرکوتکەردا کە خەڵکی خەڵکی هاووڵاتیانی وڵاتانی دیکەی تێدا زیندانییە تا چەند ئەمە وا دەکا کە وڵاتانی دیکەش ئەم کارە بکەن؟ بەڕاستی هینە ئەوە جێگەی نیگەرانی قوڵی ئێمەیە. ئێمە بەداخەوە بەپێی ئەو شناخت و تەجروبەیە کە هەمانە لە لە 40 ساڵی پەیوەندیەکانی یەکێتی ئەوروپا و ڕۆژاوا لەگەڵ ئێرانە هەمیشە ئەمان هاتوون بەرژەوەندی هاوڵاتی خۆیان بەرژەوەندی ئابووری خۆیان تەرجیح داوە بەسەر ئەو پەیمانە ناونتۆیەکان و پرسەکانی مافی مرۆڤ و ئەوانە و ئێمە بەڕاستی نیگرانین کە ئەم هینا ئەم سبەینێ ئەم پرۆژە یاسایی پەسەند پێ لایەنی دەوڵەتی بەلژیکۆ دوایشە نیگەرانیەکان لەو زیاتر دەبێت کە وڵاتانی دیکەی ئەوروپایی ئەوانیش کەینیان هاوڵاتەکان لە ئێران لە زیندانن وەکو بارمتە گیراونەوانە ئەو کارە بکەن ئەوش بێت و باعسیەوەی کە زیاتر چالاکیە تروریستەکانی کۆماری ئیسلامی ئێران لە دەرەوەی وڵات زیاد بێ. کاک پرسی گرنگە بۆ ئێمە بەڵێ بەڵام بەداخەوە وا دەبێ. کاک تەیمور وەکو پرسیاری کۆتایی دەمەوێت بزانم باسی ئەوە بەرژەوەندی وڵاتە ئوروپاییەکان و لەوانەبێ وڵاتی ئەمریکاشت کرد کە زیاتر بیر لە بەرژەوەندی خۆیان و هاووڵاتیانی خۆیان دەکەنەوە دەمەوێت بزانم ئەم کاراکردنی ئەم پەیماننامەیە پەیوەندی بە ئاڵوگۆڕی تەنیا زیندانی ئەسەدوڵا ئەسەد ئەسەدیۆ هەیە لەگەڵ هاووڵاتی با بڵێین بڵژیکی و ئورووپایی یان وەکوو هاووڵاتی دیکەش هەیە کە ئەوان دەیانەوێ ئەمە ئاڵوگۆڕەی لەگەڵدا ئەنجام بدەن؟ دیارە زیاتر نزیکی 80 هاوڵاتی ئورووپایی ئێستا لە. زیندانەکانی ئێران بە تۆمەتی ناڕەوا و نادروست وەکو جاسوسی و هی دیکە لە کاتێکا بەشێکی زۆری ئەوانە هاوڵاتی دوو ناسیۆنالیتەن یعنی دوو ملیەتن وەکو ئێرانی و فرانسەوی ئێرانی و بەلژیکی ئێرانی و سویدی ئەوانە. ئەگەر ئەم بریارنامەیە پەسەند بکرێ ئەوە دەبێت ئەوەی هۆی ئەوەی کە هینا ینی ئاڵوگۆڕی ئەو زیندانیانە بکەن یعنی توریستەکان ئامادە بکەن باشە وڵاتەکانی دیکەی ئەوروپایش ئەو سیاسەتی بەلجیک ڕچاو بکەن بۆیە بڕاستی هینا یەکێکیشیان دەوترێ یەکێکیشیان دەوترێ لەوانە بێ ئەحمەد ڕەزا جەلالی بێ کە لە ئێرانە سزای سێدارەدانی بەسەردا سەپێنراوە. باشە زۆر سپاس کاک تەیمور بۆ کاتەکەت کە لەگەڵمانا بووی. تەیموری ئەلیاسی نوێنەری کۆمەڵەی مافی مرۆڤی کوردستان لە نەتەوە یەکگرتووەکانا لەگەڵمانا بوو زۆر سپاس بۆ بەشداریەکەت. سپاس بۆ ئێوەش. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. Di demekê de ku Amerîka rastî bilindbûna asta gulebaranên girseyî dibe, hin şarezayên teknolojiyayê balê dikişînin ser hin awayên rêgirtina li van gulebaranan. Nûçegihana Dengê Amerîka Jolly Taba li bi çend karsaza re axivî ku teknolojiyayên çavdêriya çekan pêş xistine. Boom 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 we heard gunshot. I see dead people dead bodies on the floor. Tundûtîjiya çekan li Amerîka gehiştiye asta pandemiyekê. Xelk gelek bêzar bûyne. Ew dibêjin ku ew di tora ne û gelek ji vê rewşê ditirsin. Li demekî ku di welat de dabeşbûnek li ser mafên çekan û yasayên kontrolkirina çekan heye, gulebaranên bi komelên vê dawiyê li xwendingehekê, li bazarekî yan jî li komelgehekê de rûdayîn. Bal xiste ser dirustkirina çend teknolojiyan ku çêdibît harî kêmkirina mirina ji ber çekan biket. Ew demeke kurt piştî gulebarana dibistana Parkland bû û dibistana keça min dest bi rahênanên daxistinê kir, waneyên gulebarana zindî. Ew bi rastî ji vê yekê aciz bû û hat malê û me got êdî bes e, divê tiştek bê kirin. Ev vê yekê hizrek peyda kir. Min dît xelk teknolojiya naskirina ser û çavan bi kar tînin û min digot erê dê çi bibe eger em kamîreyên ewlehiyê ji bo naskirina çekan bi kar bînin. Kompaniya Leyhef ya Zero Eyes bernameyekê diyarkirina çekan pêş xistiye ku jîriya destkir bi kar tînin bo şirovekirina zanyariyan li ser kamîreyên çavdêriyê ji bo ku çekan destnîşan bikin. Ew hişyarî ji bo navenda operasyona me Zero Eyes li derveyî Philadelphia hat şandin ku pispor li dirêjiya demjimêr û rojên salê lê kar dikin û dû re ew diyar dikin ka ew rastî çek e yan na. Eger ew çek be, dê bo hemiyan bê şandin û di heman demê de dê biçe beşê tengaviyan. Nûke wan wêneyê teqekerî cûrê çekê destî de û cihê wî heye. Ew cûre agahiyên çalak di rewşên wiha de girîng in ji bo kêmkirina dema bersivdanê. Dibistana herêmî Rancocas Valley li New Jersey bû cara yekê ev sîstem bi kar îna. Dema ku me bi rêya vê teknolojiyê rahênanên çalak yên guleberdanê hebe, ev bi rastî dê çavên me li nirxên teknolojiya Zero Eyes veke. Dibistanê bi bikarînana teknolojiyayê rahênaneka gulebarankirinê encam da. Ku di mawê 90 çirkan de ew gihandin dev teqekerî û bê teknolojiya ew xuleke ku nîvan de gehiştin. Van rewşan de pirs girêdayî kêmkirina wextî ye ku dê bibe sedema kêmbûna qurbaniyan. Zorba cihên giştiyên mezin teknolojiyayên evolve bikar tînin ku skener hene û şapolên milîmetrî teknolojiyayên dî bikar tînin ku dikarin bi leztir çekan destnîşan bikin û rê bi hezaran xelkî bidin ku zî û bê qelebalix derbas bibin. Em teknolojiya pêşkeftî bi kar tînîn wekû jîriya destkirde bo cudakirina di navbera telefon û çekî de. Bo nimûne, tiştên tu digel xwe heldigirî, ew tişt renge bibine gefeka rast. Di ev sala de ta nûke pitirî 300 teqekirinên bi komel li Emrîka hatine encamdan. Li demekî de ku ev teknolojiye wê gerantî naket ku dê rê li wan hête girtin, lê ew hewl dan in bo parastina cihên giştî. Ji bo Jolly Tabûn, Hatîn Mayî, Dengê Amerîka, Washington. پنتاگۆنێ دۆه سێشەمێ راگهاند ک کەسەکی بەرپرسێن ئەمریکی ژێ را دبێژن سەرۆکێ رێخستنا دەولەتا ئیسلامی ل سوریێ د êrîşeke dronekê da hat kuştin. Peyvdarê Fermandariya Navendî ya Pentagonê Dave Eastburn ji AFP ra got ku Maher Laqal dema li motorsiklekî siwar bû li nêzîkî Cindêrsa Efrînê li bakurê Sûriyê hat kuştin û yek ji alîkarên wî yên payebilind bi giranî birîndar bûn. El-Aqal ji bilî ku serkirdeyekî payebilindê grûpê ye di nav grûpê de, ew berpirsê şopandina geşbûna torên DAIŞ'ê li derveyî Iraq û Sûriyê bû. Li gor peyvdarê Hêzên Sûriya Demokratîk, her du kesên ku hatine armancgirtin, pêwendiyên wan bi koma çekdar Ehrar El-Şerqiyê re hene ku li bakurê Sûriyê kar dikin. Ji bo agahiyên bêhtir li dor kuştina serkirdeyê DAIŞ'ê li Efrînê û reaksiyonên girêdayî vê kuştinê niha peyamnêrên me Zana Omer ji Qamişlo û Newroz Reşo li bakurê Sûriyê bi me re ne. Dema we herduwan jî baş Newroz kuştina El Aqal li Efrînê ji aliyê xelkê navçeyê ve çawa hat pêşwazîkirin? Belê agahiyên ku piştrast kirin kuştina serkirdeyê DAIŞ'ê Maher El Aqal ji aliyê xelkê Efrînê ve ne weke nûçeyekî nû tê dîtin ji ber ku li deverê Serkirdeyên grûpên çekdar yên teror yên ku paşmayên wan hêzên radîkal in, dem dem li hundir Efrînê tên dîtin. Her wekî din agahiyên kuştinên serkirdeyên din yên DAIŞ'ê li ser tixûbên Efrînê ev di vê salê de ev cara duyem e tê bihîstin. Beriya vê jî kuştina Qeradaş li ser sinûr li tixûbê gundê Dêrbelûtê ku ew jî girêdayî navçeya Cindirêsê ye û sînordar e bi devera Etmê ya girêdayê Idlibê û bi ser sinûrê Tirkiyeyê ve ew jî hatibû bîstin. Ji ber vê yekê jî tevî ku xelkê deverê kuştina serkirdeyê DAIŞ'ê Maher El-Aqal bi pêşwazî dike û tekezî li ser wê yekê dike ku ev yek ji rêbazên em bêjin heyfhildana ku ew binpêkirinên rastê tên rojane li ser destê ev grûpên çekdar yên ku li deverê û li Efrînê serdest in û rojane di derheqê xelkê deverê de Li gor raportên hiqûqî vê yekê jî tekez dikin û piştrast dikin û her wekî din nîşana bi wê dikin ku rojane li hundir bajarê Efrînê ev grûpên çekdar yên paşmayên wê ku ji grûpên radîkal in weke rêxistina El Qaîdê her wekî din Cebhet El Nusra ku baskê wê ye li Sûriyê û bermahiyên DAIŞ'ê bi xwe ne jî li deverê ev binpêkirinên ku derheqê wan de tê kirin û nîşaneyên ku ew li deverê carna hin didin jî tekezî dike ku raportên hatine belavkirin derbarê agahiyên hebûna hêzên terorîst û rêxistinên ku tundrê ne paşmayên hêzên tundrê ne li deverê tekezî li wê yekê dike ku wekî em dizanin li devera Efrînê belavbûna van yan jî serdestbûna van grûpên çekdar gelekî heye. Ez dikarim Baş e Newroz ez ê vegerim cem te ez ê biçim cem zana rêveberiyê rêveberiya xweser li Bakur Rojhilatê Sûriyê gotibû ku pêwendiyên van her du kesan bi grûpa Ehrar Şerqiyê re hene ku li wê em bibêjin li wê herêmê kar dikin. Yanî girîngiya vê nûçeyê ji bo rêveberiyê çi ye û rêveberî bi ragihandina nûçeyeke wiha dixwaze çi peyaman bigihîne zana? Biborîne deng hat birîn heger tu karibe kek Salih tu ji min deng ji min pirsê bi dubare bike. Me dixwest ez bibêjim zana yanî em bibêjin Hêzên Sûriya Demokrat, Rêveberiya Xweser dibêjin pêwendiya van kesan bi Grûpa Ehrar Şerqiyê hene. Girîngiya vê yekê çi ye û rêveberî dixwaze çi peyamê ji pişt vê nûçeyê ragihîne? Diyar e me pirsgirêkeke pêwendiyê bi gel bi gel peyamnêrê me li Qamişlo Zana Omer hene. Newroz ez ê car din vegerim cem te. Maher Aqal diyar e ne tenê kar dike, diyar e malbata wî gelek kes di malbata wî de jî karê çekdarî dikin. Bêhtir agahî di vê derbarê de li cem te çi ne? Birayên wî, kesên derdora wî çi karî dikin? Belê wekî ku di daxuyaniya yan jî di gotinên. بەرپرسێ نویسگەها ڕاگەهاندنێ یا قەسەدێ فەرهاد شامی دا ژی هاتیە بەڵاڤکرن û her wekî din agahiyên ku malpera Efrîn Post parve kirine. Devera Cindirêsê yan jî gundê Xalta ku serkirdeyê DAIŞ'ê Mahir Leqalê hatiye kuştin, devereke di bin serdestiya grûpa çekdar ya Ehrar Şerqiyê de ye û li wê deverê malbatên Ehrar Şerqiye, Ehrar Şam û her wekî din Nûridîn Zinkî bi cih dibin. Li vê gundî ji 200 malbatên Kurd niha tenê 70 malbat yê Kurd li wir dimin, ji divlî wan hemû yê din yên malbatên grûpa Ehrar Şerqiyê. Ji nav de jî berpir yan jî em bêjin kesûkarên ev serkirdeyê DAIŞ'ê Waliyê Şamê yê berê bi cih dibin. Ku tê zanîn yan jî di gor agahiyên di tora Efrîn Post de hatiye parvekirin, ev serkirde li gundê Xalta ji du salan de bi cih bûye. Di malê derbederekî Efrînî ku navê wê Mihemed Îso ye ku ew niha derbiderî Efrînê ye bi cih bûne. Lê bi navekî sexte, bi nasnameyekî sexte ku ji aliyê Meclisa Xwecihî ve ji bo Kesê bi navê Mahir Leqal yan jî serkirdeyê bi navê Mahir Leqal hatibû derxistin, wî li wê deverê xwe veşartibû û liv û tevgera xwe pêk danî bê ku xelkên deverê yên resen bizanibin ku ev kesê di nav wan de dijî û her wekî din danûstandin carna li gel wî çêdibe, yek ji serkirdeyên sereke yên rêxistina DAIŞ'ê ye ku Mahir Leqal wekî te pirs kiriye jî bi xwe xelkê Silûkê ye û li devera Reqayê dima. Lê bi riya grûpa çekdar Ehrar Şerqiyê ku niha serdest e li gundê Xalta û navçeya Şera, bibûrê navçeya Cindirêsê, ew bi xwe jî derbasî bi riya vê grûpê derbasî wê deverê bûye û bêtirî du salan li deverê bi liv û tevgereke bê ku were kontrolkirin, bê ku were sînordarkirin tevdigere. Her wekî din bi agahiyên dûr vê kesî yan jî Mahir El Eqal ku Ferhad Şamî berpirsê nivîsgeha ragihandina Qesedê nîşana bi wê yekê kiriye, berpirsyariya wî di gelek teqînên derheqê çalakvanan yên ku dixwastin berê xwe bidin Kobanê dema şerê DAIŞ'ê li ser Kobanê heye ku wî û pismamê wî yê bi navê Silêman El Eqal ev kiryar pêk anîne, ev teqîn encam dane û niha jî ta niha jî li gor agahiyên hene Silêman El Eqal ku pismamê Mahir El Eqal e hîn jî li Tirkiyê devera Tirkiyê weke esîr yan jî girtiye. Li kêleka wê em bêjin birayê Mahir El Eqal Feyz El Eqal bi xwe jî serkirdeyekî DAIŞ'ê bû li devera Reqa di dema serdestiya DAIŞ'ê de ku bi xwe wekî waliyê berpirsê mufewadiya waliyên DAIŞ'ê li deverê dihate naskirin, navê wî jî Feyz El Eqal e. Baş e Newroz, yanî ez ez werim ser ser grûpa çekdar Ehrar Şerqiyê. Ew bi xwe grûp bi xwe ji ku ne, ji kijan herêmê em bêjin Sûriyê ne, yanî ji ji kijan binemalan in, ji hatine wê derê û gelo hebûna wan tenê yanî desthilatdariya wan tenê li Cindirêsê ye yan jî li tevahiya Efrînê ye? Belê, grûpa çekdar ya bi navê Ehrar Şerqiye bo xwe ji yek ji grûpên Tecema Ehrar Şerqiyê ye. Di nav de Ceyş Şerqiye jî heye û komikên biçûk yên din jî hene. Bi xwe xelkên devera Dêyrizorê ne û başûrê Hesekê her wekî din ji navçeyên û gundên Reqayê ne jî. Lê em dikarim di vê de nîşan bidin ku Mahir Leqal bi xwe yek ji kesên ji devera Silûk yê girêdayê Girê Spî ye bi xwe jî di gundewarê Reqayê de ye. Ev Ehrar Şerqiye ne tenê li navçeya Cindirêsê bi cih dibe, her wekî din li li deverên din jî yên Efrînê bi cih dibe weke navçeya Reco. Li kêleka grûpa Ehrar Şerqiye ez dikarim bêjim li ser tixûbê sînûr, sînûrê bi Tirkiyê re yan jî em bêjin kevana sînûrî ya bakurê Efrînê grûpên yên girêdayî yan jî pêşmayên wan Tirkmanî ne yan jî bi eslê xwe Tirkmanî ne bi cih dibin. Weke Sultan Silêman Şeh, Emşat ku navçeya Şiyê heye, weke Ehrar Şam ku li deverên Şera jî bi cih dibin û her wekî din navenda Efrînê. Li navçeya Bilbilê bi xwe jî grûpa Hemzet heye. Ev grûp ê ku bi xwe yan jî em bêjin vegera xwe bi eslê xwe ji em bêjin grûpên Tirkmen in. Lê di hundir Efrînê bi xwe de navenda bajar Belê Newroz. داوا ببورە دەما me kêm e bi rastî mixabin me dixwest zana jî hinek agahiyan ji Qamişlo di vê derbarê de bi me re parve bike lê pêwendî xirab bûn li gel wî. Gelek spas ji bo dema te Newroz pehmnêra me li Bakurê Sûriyê. Spas ji bo we jî. لە کاتێکدا شەڕ لە ئۆکرانیا بەردەوامە، کارمەندانی خزمەتگوزاری بەشی فریاگوزاری مەشق و ڕاهێنان بە سەربازان و خەڵکی مەدەنی ئۆکرانیا دەکەن، ئامانج لەم ڕاهێنانەش بریتییە لە بەشداریکردنی فێرخوازان لە دۆخێکی ڕاستەقینەدا بۆ چۆنیەتی مامەڵەکردنیان لە بەرەی شەڕدا، بینەری ڕاپۆرتێک دەبین لەمبارەیەوە. ڕۆژی دووشەممە سەربازان و مەدەنیەکانی ئۆکراینی خەریکی خۆلێکی مەشقی تایبەتی سەبارەت بە کۆمەکی گرنگ و تەنگەتاوی بوون کە لەلایەن ناتۆوە دیاریکراوە. هەڵبەت بۆ فێرکردنی ئەو کەسانە داڕێژراوە کە چلۆن لە دەمێکدا لە هێڵی پێشەوەی شەڕدان گیانی خۆیان بتوانن ڕزگار بکەن. هەر ڕۆژەی سەد کەس لە کەسانی لەشکەری و مەدەنی لەو ڕاهێنانەدا بەشداری دەکەن. بەشی بە کردەوەی ئەو مەشق پێکردنە وەدەستهێنانی زانیارییە کە وەک تاکتیکی گرینگ لە کاتی شەڕدا بەکار دێت و کارێکی وا دەکات سەربازان نەجات بدات. بەشەکانی هەرە گرینگی ئەو ڕاهێنانە ئەوانەن کە چۆن لە کاتی خوێن لەبەرچوون و هەناسە پێدان یارمەتیی بە برینداران بکرێت. ئەو ڕاهێنەرە دەڵێت تا ئێستا زیاتر لە 5000 کەس ئەو ڕێنماییانە فێر بوونە کە دەتوانێت گیانی سەربازان ڕزگار بکا. بۆمان ڕوون بووە کە 99% ی ئەو کەسانەی کە لە گۆڕەپانی شەڕەکاندا ڕزگار کراون، هەمیان لە یەکەم چرکەکانی برینداربووندا ئەو ڕێنماییە سەرەکیانەیان بۆ بەکارهێنراوە و هەر ئەو هۆیەشە کە گیانی ئەوانی ڕزگار کردووە. یەکێک لە هەرە بابەتە گرنگەکانی ئەو ڕاهێنانە ئەوەیە کە چۆن کاتێک سەرباز بریندار دەبێت پێشی بگرن کە خوێنی زۆری لەبەر نەڕوات و هەڵبەت هەموو سەربازەکان خاوەنی ئەو زانیارە نین تەنانەت ئەوانەی کە ئێستا لە گۆڕەپانی شەڕدان. دەبێتە جێگای خۆشحاڵی لانیکەم یەک کەس لە سێ کەسی خەڵکی ئۆکرانیا بتوانێت ئەم ڕاهێنانە ببینێت. پێش هەموو شتێ سەربازەکە تێدەگا کە نەک تەنها یارمەتی خۆی بەڵکو یارمەتی ئەو کەسانەش بکات کە پێویستیانە پێش هاتنی ئەمبوڵانس. دیارە ئەو ڕاهێنانە تەنیا بۆ سەربازانی لەشکەری نییە، بەڵکو بۆ ئەوانەشە کە هێشتا لە شەڕدا بەشداریان نەکردووە. ئیستا دۆخی وڵاتەکە زۆر سەختە، ئیستا لە پشتەوەی هێڵی شەڕم، بەڵام ئەگەری ئەوەی هەیە بچمە بەرەی پێشەوە، پێم وایە دەبێ هەموو سەربازان ئەو جۆرە ڕاهێنانە ببینن. جاری وایە هەڵدەکەوێ ئەو ڕاهێنەرانە بۆ شوێنی وا سەفەر بکەن کە شەڕی توند تێیدا بەردەوامە و هەر لەوێش کاری ڕاهێنان بۆ سەربازان ئەنجام دەدەن، بەڵام لە پلەی یەکەمدا ئەوان ئەو ڕاهێنانە لە کیێڤی پێتەخت ئەنجام دەدەن، شوێنێک کە لە 23 مانگی سێی ئەمساڵەوە تێیدا چالاکن. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. کاربەدەستانی وڵاتی چین ڕۆژی چوارشەمە ڕایانگەیاند بازرگانی دەرەوەی ئەو وڵاتە لە نیوەی یەکەمی ساڵی 2022 دا بە ڕێژەی 9.4 زیادی کردووە بە بەراوەرد بە ساڵی ڕابردوو. بەڕێوبەرایەتی گشتی گومرگ لە ڕۆژی چوارشەمە داتای هاوردە و ناردنی ئەو وڵاتەی بۆ شەش مانگی یەکەمی ساڵی 2022 بڵاو کردەوە لە ماوەی ئەو با بڵێین ئەو ماوەیەدا کۆی بازرگانی بیانی 2.94 ترۆیلن دولار بووە لە ساڵێکدا کە ئەمەش ڕێژەکە بۆ 9.4 بەرز کردووەتەوە. وتەبێژی بەڕێوبەرایەتیەکە گوتی هەناردەکردنی ئەو وڵاتە 13.2 بەرز بووەتەوە، ئەمەش لە کاتێکدایە کە هاوردەکان 4.8 زیادیان کردووە و گوتیشی بازرگانی چین بەهۆی قەیرانی کۆرۆناوە لە نیوەی دووهەمی ساڵەوە ڕووبەڕووی ناسەقامگیریی زیاتر بووەتەوە. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان. یەکەم پرۆژەیا ئەنرژیا تاڤا ڕۆژێ لە دهۆکێ بە تۆڕا نەتەوی ڤا هاتێ گرێدان. یەکێتیا ئەوروپی پشتگیرییا دارایی ددە ڤێ پرۆژەیا ئەنرژییێ. پرۆژە ئەلکتریکێ ددە هن دەزگەهێن گشتیێن پارێزگەهێ. لە ڤێ راپۆرتێ تەماشە کەن. Serketina vî projeyî li bajarê Duhokê hîviya endazyara ye ji bo çareseriya kêşeya herî mezin a elektrîkê li Iraqê û Herêma Kurdistanê. Proje ji 3700 texteyên elektronî pêk hatiye, her yek ji wan 450 watên kehrebê berhem diîne. Bi tevahî du mîgawat in ji bo nexweşxane, zanko û çend dezgehên diyên giştî. Ev projeyê berhemînana elektrîkê bi tava rojê girêdayî torê elektrîka niştîmanî ye. Peyame dê bi tora niştîmanî ve hête girêdan ya kareba herêmê Xirekê. Ev jêderekî xas me yê danay ke pê ve bête girêdan. Ew jêdere jî karebê dete cami'ê û hindek cihê dîne jî. Hesaba min hindek projêt avê ne, hindek xeste ne. Bes fî kul ehwal bi şebekê ve tête girêdan û bi tora niştîmanî ve tête girêdan û ev e yekemîn proje vî cureyê li seranserê Iraqê tête danan. Aloziya herî mezin ku ev renge proje rastî wê bin, toz e. Bahozên ax û tozê ku li Iraqê berdewam hene, zû zû serê texteyên elektronî vedişêrin ku tava rojê nagiha şaneyên elektronî lewan divêtin bê rawistiyan ew werin paqijkirin. Cewê me yê Iraqê Kurdistanê mesela tozê ye. Xaseten va dima heke em bînin pilêt tozê zêtirê lê tên heker Birawerdiyê li gel salê çûy bikey. Vêca di vê rê de me bi rastî mesela siyane ye, bête paqijkirin. Yanî ev siyana dewrî me hebîtin, plan bo hebîtin bête paqijkirin. Ew jî amîrê di xwe yê taybet hene, cîhazê di xwe mekînê di xwe yê taybet hene. Înşallah dê bi kar înîn bo vî projeyî de. Ew yanî kêşeke geleka mezin nîne, bes mitabeeke mustemir pê divêtin. Ev navendê dirustkirina elektrîkê bê tîşkên rojê bi tenê du ji sedê ji pêtiviya bajarê Duhokê dabîn dike. Lê plan heye ji bo berhemînana 10 mîgawatan li paşerojê. Her çawa be ew niha dikare têre nexweşxanên xwecihî, projeyên avê û zankoya Duhokê Elektrîkê dirust bike. Yanî teqrîben 25 salê ji barê wî fîderî di sivik ketin înşallah. Û karê me mesela li zankoyê proje ye me şevê yan jî êvariya me pêwîstî bi kahrebê nîne. Ev proje henê jî yê bê patirî ye yanî bo hindê bi kêr têtin bo cihekî ku tu proje bi kar bînî bi şevê te pêwîstî pê nebitin. Vêca ji ber hindê bo zankoyê gelekî guncayî bû ev proje henê ku bo zankoyê bête danan. Yeketiya Ewropî xercî li vî projeyê dirustkirina elektrîkê bi tava rojê kiriye ji bo handana bikarînana hêz û wizeya paqij. خەڵکی نیۆیۆرک بە خواردنەوەی ئایسکریم کە شێوەی وەک سەری ملیاردرەکانی وەک جێف بەزۆس و بیڵ گەیتس و جاک ماکا و ئێڵان ماسک و مارک زاکربرگ دروست بووە، دەتوانن قەپێک لە سەرمایەداری بگرن. کۆمەڵەی هونەرمەندەکانی بروکلین میسچیف کە ناوی ئایسکریمەکانی ناوە دەوڵەمەندەکان بخۆ، بە نرخی دە دولار بۆ هەر دانەیەک تا ڕۆژی چوارشەمە لە نیۆیۆرک و لۆس ئانجلۆس ئەو ئایسکریمانە دەفرۆشن. کڕیارێک بە ناوی ئەنجلیکا ویڵسۆن کە خەریکی خواردنی ئایسکریمەکەیە، دەڵێ قەپ لە سەری جێف بزۆس دەگرێت و دەڵێ ئایسکریمەکە تەواو شێوازی ئەو دەدات و سەری ڕووتاوەتە و چاوەکانی سوورە و دەشڵێ من ناڵێم ئەمە هێمای چییە، دەڵێ بەڵام خۆتان دەتوانن بزانن و پێشبینی بکەن و تێبگەن کە ئەو کەسە هێمای چییە و گوتی پارەی زیاتر بدە بە کڕیارە بە کرێکارەکانت بە جێف بێزۆسی گوتووە. ساڵح وەک دەزانی هینێکی ئەوەیەکی سەرنجڕاکێشە ینی دروستیان کردووە هەر بەڕاستی هەستەکەم خەڵکی خودی ئەمریکاش هەست بە جیوازی با بڵێین ئەو چینایەتیە زۆرەکەن یانی ڕقێکیان تیایە بەرامبەر بە کەسێک کە ئەو هەمووە دەسەڵات و پارەی لە دەستا بە یەکجاری کۆبووەتەوە بۆیە کە ئەگەر سەیری هەواڵەکانم کرد ئەو ژنە بە ڕقێکەوە دەڵێ قەپ لە ئایسکریمەکەی سەری جێف بێزۆس یا ئەوانی دیکە دەگرن. بەس ئەوە دخۆن یانی نازانم ئەوە لێرە حەزکردنە یانی نەفرەتە ژبەر زیاتر کە کە بە مانای کە دەڵێ قەپ کەواتە کە پێی دەڵێ پوڵی کرێکارەکانت زۆرتر بدە واتە دەزانن ئەمانە خەریکن بە شێوەیەک لە شێوەکان کرێکار استثمار ئەکەن یانی پارەی کەمتریان پێ دەدەن. بەرێ ڕاستە. هەر حال ئەف کەسایەتیên bi navûbangên kesên maldarên Amerîkayê ne yanî her bê bê ayskirîm jî ewna her bi navûbang in. Belê bêguman. Bînerên hêja li vir Kurd Connection bi dawî tê. Em bala we dikişînin ser wê yekê ku. کورد کۆنێکشن بە ئاوایەکی زیندی لە رادیۆیە دەنگی ئەمریکا تێ بەڵاڤکردن و هەروەها تێ دووبارەکردن دەمێن کاتژمێرێن دن دێ ئێ هەمان رۆژێدا. هەروەها کورد کۆنێکشن لەسەر هەموو پلاتفۆرمێن دەنگی ئەمریکا چ ژ ماڵپەر، ماڵپەرێن کورمانجی و سۆرانیێن دەنگی ئەمریکا و هەروەها مەدیا جڤاکییا دەنگی ئەمریکا چ فەیسبووک بە چ یوتیوب بە و هەروەها یێن کورمانجی و سۆرانی. تا جارەکە دن سڵاڤێن فەرهاد فەلاحی، رەڤین دۆسکی لە کۆنترۆلێ و لە ڤر لە ستۆدیۆ بەفراو نۆری و من ساڵح دەمیجەر هەر بمینن ناو خوەشیێ دە. هەر شاد و بەختەوەر بن.